ماڵیەوە بەس ماشەڵا بۆ ڕەشتی بەسەرەکان تایبەت بۆ مامۆستا کاوە دڵسۆز. شۆڕ کورتەکی کاوە شۆڕ کورتەکی مامگ هەرمی باڵاکی کاوە شۆڕ کورتەکی مامگ هەرمی باڵاکی سۆگەڕەکی وەگەڕم سۆگەڕەکی وەگەڕم لە بەربوانی مێخەکی ئەڵەکە ئەڵەکە بارم كوتنا بارمك تطفيلك من لك ومعلومة إذا دم المليح غيرك معلومة إذا دم المليح غيرك دەی بۆ بێنم بۆم هێناوی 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 گەدەزونێ مراوی گەدەزونێ مراوی قەدم لەقە داڵ بێ قەدم لەقە داڵ بێ وەک ڕەشماری نەوعاوی و الله ئەڵەکە الله بارم كوتنا بارمك تطفيلك من لك ومعلومة إذا دم المليح غيرك معلومة إذا دم المليح غيرك المليح غير ئێ ماشەڵا سوال شمشەڵا لەلایەن کاکە ناسە نەس پیرۆزە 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 مادە گیان لەلایەن کاکارش کاکارش 200 دڵازاری ئەوە تابەتی بۆ سەرچۆ پێتە دواگەوانی ماڵەوە کاکە سیروان بۆ کاکە مادەح و تراکتۆرەکەی ئەوە بۆینە بۆ ناساوارە بۆ هەناسەکەی کاکە ناسە ماڵیەوە بەس ماشەڵا ئێ ماشەڵا جوانە گیان با با مامۆستا دڵسۆز ئێ هەر یازن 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 هەر یازن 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 هەر یازن کاڵە یازن هەر یازن کاڵە یازن مامۆسا خۆی فەرموویە مامۆسا خۆی فەرموویە باش بەخشی بێ تۆ بۆم مامۆسا خۆی فەرموویە باش بەخشی بێ تۆ بۆم باش بەخشی بێ تۆ بۆم ئێ ماشەڵا جوانە لەلایەن کاکە سیروان بۆ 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 مامۆستا ناسەوە ناسەکەی ماڵیەوە بەس ماشەڵا.